دیارە من پێش بڵاوکردن و چاپکردن و پەخشکردنی ئەو کتابە کتابی ترم هەر بە ناوی هەولێر بە ناوی تر و بە بابەت و باسی تر چاپ و بڵاوکردێتەوە بەڵام ئەوەیان بەری شەشەمە هەولێر سەعدی گچکە ناوی سەعدی گچکە وەک کەسێک نزیک لە خۆم وەک کەسێک من ئاشنایی خەبات و کەسایەتی و خزمایەتی بووم بۆیە حەزم کرد ئەو دقە خەیاڵی کە لە ناو ڕۆمانەکە بەکاری دێنم لە کەسێک بەردەستە بکەم من نزیکەوە شارەزای بم من نزیکەوە بیناسم ئەوم هەڵبژاردیە هەم خەباتەکەی و ئیشکردنەکەی پیاوەکی ناوازە بوو هەم شەهید بوون و قارەمانەتی و ڕۆژانی پێشمەرگاتیش پیاوەکی ناوازە بوو بۆ نمونە کە شەهید بوو ماوەی سەچار مانگ بوو خەڵکەنەی دەزانی شەهید بووە کە شەهیدیش بوو هەولێر هەژا هەولێر و هەموو کوردستانیش شەهید بوونی پیاوەکی سەرکردایەتی یەشتی نیشتیمانی پیاوەکی ئازای دەشتی هەولێر دەنگدانەوێشی زۆری هەبوو لە هەولێر ئەوە وەک کەسایەتی وەک دەقی ڕۆمان وەک دەقی نووسین من بەرجەستەی ڕۆژانی ساڵی 75 تا 80م کردیە هەولێر لەو ساڵانە چۆن ژیایە چۆن خەڵک نائومێد بووە چۆن پاش تێکچوونی شۆڕش و نەهامەتی ئەو خەڵکە خەڵکی ئاوارەی شارەکانی باشووری عێراق کراوە نێک لەوانە خۆی شەهید سەعدی ئاوارەی لە خواری عێراق دەژیا